زۆر باشە. من ئەمەوە بڵێم قسەی تۆ تەنها ڕاستەی کوڕان و پیاوان دەکرێ بۆ هاندانیان بۆ زەواج یان بە هەمان شێوە ڕوبەڕووی ئافرەتان و خوشکان و کچانی شەبێتەوە ئەمە. من نەکو سەری ئیشارەتم پێ کرد من لێرە هەر دەسەڵات هەری ئاسانی کا بۆ خەڵک. مامۆسایان خەڵک وریابکەن ئۆقاف. دایک و باوکەکان خەمی ئەولادی خۆیان بخۆن چکە ئافرەتیش تەمەنیەکی زەواجی تیاکات. پێغەمبەر صلی الله عليه وسلم ئیشارەتەکە فەرمێ من جاءکم تەرضەونە دینە و خولقا. کابوو ئافرەت نەڕوا بەدوای شەهادەت و بەدوای دەوڵەمەنی بەدوای چی چیا بگەڕێ چونکە مایەی بەختەوەری بە وەحیاتۆ بۆ پێغەمبەر صلی الله عليه وسلم خاڵی سەرەکی ناجح بوونی زەواج دین ئەوە بینی خۆی خوای ئەو کوڕەیەکە ئەهلی دین بێت خولق بریتێ لە هەڵسوکەوت تەعاملی. کە بە ئینسان پرسیاری بکە ئەم دوانە ئافرەت لە پاڵی ئەحەسێتەوە هەروەها بۆ پیاویش پێغەمبەرە فی خوا فەرمی صلی الله عليه وسلم فەظفەر بذات دین تەریبەت یەداک با ئینسانێکە خەمی ئەولادی و مستەقبەلی خۆیخوا خەمی دینی خۆیخوا ماڵی خۆیخوات لەو ئوسرەی کە دروستی ئەکات با خاڵی سەرەکیەکەی دین بێ پاشان شتەکانی کەکە عولەما ئیشارەتی پێیان کردو دیمەنی بەدڵت بێت و